کاک دانا با دەستپێکی تاوتوێکەمان لەوەوە دەست پێ بکەین. چەند ساڵە تۆ سەرقاڵی ئەم کارەی، چەند ساڵە لەگەڵ گوڵ و دار و درەخت و نەمامگەکانا خەریکی؟ بەڵێ من لە 2004ەوە لە بواری کشتوکاڵ کار دەکەم، لە با بڵێین زۆربەی بوارەکانیا، چی لە خانووی پلاستیکی کە یەکە پرۆژە بووە هێناومەتە کوردستانەوە و دوای ئەوەش هاتوومەتە ئەم بوارەوە. لە دوای دروستکردنی چەند باخچەیەک بە پێویستم زانی کە ئێمەش خاوەنی شەتڵگەی زۆر نموونەیی بین لەم شارە کە زۆربەی ئەم نەمامانە پێشتر نەبووە لە وڵاتی ئیتالیا و ئیسپانیا ئێمە توانیومانە بیگەیەننە سلێمانی، خۆشبەختانە ئێستا چەندین مەشتەلی کەش کراونەتەوە با بڵێین ئەو ئیشە ئەکەن. دەستپێکی با بڵێین ئیشی من لە بواری دروستکردنی باخچە بوو، باخچەی زانکۆ ئەمریکییەکە بوو، دوایەوە دەستمان کرد بە باخچەی شاری جوان و خەستخانەی FMC، ئیتر لەوەوە دەستمان پێ کرد، ئیتر چەندین ڤێللا و باخچەی جوانمان کردووە لە شارەکەیا. دەستەکانت خۆش بێ نموونە و زۆر بێت. باست لەوە کرد وتت ئێوە توانیوتانە لە وڵاتانی دەرەوە گوڵ و نەمام بێننە هەرێمی کوردستان و شاری سلێمانی بە تایبەت قسەی لەسەر کەین تا چەنێک ئەو گوڵ و نەمامانەی کە لە وڵاتانی دەرەوە ئەهێنرێت هەرێمی کوردستانەوە بۆ ژینگەی کوردستان لەبارە ئەگونجێت؟ خۆی نەمامەکان بۆ نموونە لە وڵاتانی دەریشەوە چەند ناوچەیەک هەیە کە ژینگەکەی وەکو ژینگەی سلێمانی بێ بۆ نموونە ئێمە لەو وڵاتانە زۆن زۆنە یانی ئەو زۆنانەی کە گەرمە نەمامەکانیان شیاوە بۆ ناوەڕاستی عێراق بۆ کەرکوک بۆ هەولێر بەڵام سلێمانی تایبەتمەندیەکی خۆی هەیە کە زستانی زۆر ساردە و هاوینیشی گەرمە بۆیە ئەو نەمامانە زۆر گرنگە یانی بۆ نمونە لە وڵاتی هۆڵەندا زۆر نەمام هەیە کە لەگەڵ جەوی ئێمە ناشێ چونکە ئەو گەرمیان نییە یان بۆ نمونە ئەو سەرما زۆرەیان نییە ئێمە ئەو شوێنانەمان دەستنیشان کردووە کە نەمامیان شیاوە لە ڕووی ژینگەیان زۆر نزیکە لە ژینگەی خۆمانەوە ئەوە زۆر گرنگە بەڵام هەندێ جارش خەڵکێک بە نەزانین شت ئەیەنێ کە ئەیبینێ لەوێیا جوانە ئەیەنێ لێرە ئەفەوتێ سەیرەکەی ئەوەی کە ئەشی کڕێ دایمەن گلەیی ئەوەی هەیە ئەڵێ بۆ کە کڕیومە جوان بووە بەڵام دوای ماوەیەکی کەم باشە ئەوە گلەیی زۆرێک لە ئێمەی هاوڵاتیە ئەکەین بۆ نەمامگەکان ئەبینین گوڵەکان نەمامەکان زۆر سەوز و جوانە زۆر گەشە بەڵام هەر ئەو گوڵ و نەمامە ئەبێتەوە ماڵەکەی خۆت بەو شێوازە نیە کەواتە چەندە گرنگە ئێوە وەکو خاوەن نەمامگەکان وەکو کەسانی شارەزا هۆشیاری تەواو بەو هاوڵاتیە بەن کە ئاخۆ ئەم گوڵە ئەم نەمامە پێویستی بە چ جۆرێک لە خزمەت کردن هەیە؟ بێگومان تۆ ئەبێ ڕاستگۆ بی لەگەڵ کڕیارا هەر ئەوە نەبێت تۆ شتێک ئەیەنی لێرا و ساغی کەیتەوە بەسەر خەڵکا ئەوە خۆی بۆ خۆی سومعەتێکی باش بەجێ نایەڵێ لای خەڵک چونکە ئەو ئەوە نازانێ تۆ ئەوەت یاوەتێ پێو نەوتوە ئەگەر کە پێی نەڵێ ئەمە بۆ ژینگەی تۆ نابێ سەرپێکی ئیشەکە ئەوەیە کە تۆ نەیهێنی ئەو شتە کە من بۆ جەوی ئێمە نەبێ من نەیهێنم ئەو شتە بەڵام هەندێ جار خوازیاری لەسەرە مشتەرەکە بەلایەوە گرنگ نیە ئەڵێ کێشە نیە مانگێ دوو مانگ من جوانیەکەی ببینم دوایە بشفەوتێ کێشە نیە یان بۆ نمونە ئەڕواتە وڵاتێک ناوچەی گەرمە شتێکی جوانی بینیوە ڕەسمەکەی گردووە ئەڵێ حەزم بەمەیە بۆم بێنە کە پێ ئەڵێی ئەڵێی بابە ئەوە لای خۆمان ناژی بۆی هەیە هەتاوەکو پایز کێشەی نەبێ بەس لە پایز بە دواوە کە ئەچینە ناو سەرماوە ئەفەوتێ جار وایە ئەڵێ پێم قبوڵە بۆ یەنی بە تایبەت بۆ یەنی بەڵام من لێرە ئەوەی کە هێناومە هی جەوی خۆمانە سلێمانیە تایبەت پرۆژەم هەیە لە بەغا لە کەربەلا ئەو ناوچە گەرمانە بە پێی ژینگەکە من شتەکان ئەیەنم و ساڵانە شتی تازە ئەیەنم کە بۆ نمونە هەر شتێک تازە کە لەو وڵاتانەیە و لای ئێمە شیاوە هێناومە بۆی خەڵک شەیبینێ تەجروبە یەکەم لای خۆم خەڵک شارەزایی لێ پەیا بێ. ئێستا وایان لێهاتووە ئەوانەی کە باخ دروست دەکەن باخیان هەیە زۆربەی شتەکان ئەزانن چی شتێک ئەژی لایان یان چ شتێ ناژی خۆیان شارەزایان پەیا کردووە بەڵێ. زۆر زۆر باشە کاکە دانا با قسە لەسەر ئەوە بکەین ئێستا چەند ڕۆژێکی کەممان ماوە بۆ چوونە نێو وەرزی پایز بێگومان هەر وەرزێک و لەگەڵ گۆڕانی هەر وەرزێکا ڕەنگە گوڵ و دار و درەخت و نەمامەکان پێویستیان بە جۆرێکی تر لە خزمەت کردن هەبێ ئەوەی کە لەم کاتەی ئێستا پێش چوونە نێو وەرزی پایزەوە گرنگ بێ ئێمە بۆ گوڵ و دار و درەخت و نەمامەکانمان بیکەین چیە؟ بەڵێ خۆ ئێمە هەر نەمامێ هەر گوڵێک پێداویستی هەیە وەکو مرۆڤ پێویستی بە خۆراکە ئێمە ئەوەی کە هەیە کە بە وەرزی هاوینە ڕۆی. تا جۆرێک نەمام لە گەشە ئەوەستێ کە دەستپێکی ئەوەی کاڵەی مانگی گەلاوێژ ئیتر نەمام دەسەکا بە چەکەرە کردن و گەڵا زیاکا زۆر گرنگە لە ئێستایە خۆراکی بینێ ئەو خۆراکە. ئەو خۆراکە لە چیەوە وەرەگرێ؟ ئەو خۆراکە با بڵێین هەیە حازر هەیە کە ئەتوانی لە ڕێی گەڵاوە بیەیتێ ئەتوانی بیکەیتە ژێری گڵەکەیەوە ئەوە. ئەمە بە تەنها بۆ گوڵ و دار و درەختانە ئەبێ دار و درەخت بێگومان هەر لە دەرەوە بۆ هەموو دار و درەخت و میوەیەکش ئەبێ ئەوەی کە سەوزیە ئەبێ ماڵیشان ئەتوانی بەکاری بەڵێ تەنانەت بۆ چیمەنیش کە ئێستا گرنگە بۆ ئێمە بە سێ و چوار مانگی گەرما ڕۆشتووە ئەو دارە سەیرەکەی ماندوو بووە گەڵای ناشرین بووە ئێستا دەستی کردووە بەوەی کە چەکەرەی تازە ئەکا ئەگەر خۆراکی باشی هەبێ زۆر لە بری ئەوەی با بڵێین 50 گەڵاکە 100 گەڵاکە یەکسەر نەمامەکە جوانترە بێ و پێویستی بەوە هەیە بۆ نمونە ئێمە مانگێ مانگ نیوێکمان ماوە ئەو خۆراکە ئەوەی کە بەکاری ئەیەنێ بۆ گەشەی خۆی دوای ئەوە لەناو خۆیا ئەیهێڵێتەوە وەرزی زستانی پێ تێپەڕێنێ لە بەهارا سەیرەکەی خۆی مەجموعەیەکی خۆراکی لە خۆیا هەڵگرتووە لە بەهارا زۆر جوان گەشە ئەکا زۆر گرنگە لە ئێستایا با بڵێین خۆراکی پێ بدرێ. زۆر زۆر باشە دەستەکانە خۆش بێ کەمێ قسە لەسەر شێوازی ئاودانیش بکەین کە ئەوە خۆی لە خۆیا ڕەنگە گرنگیکی زۆر زۆری هەبێ بۆ سەوزی و جوانی ئەو دار و درەخت و گوڵانە ئەبێ لەم کاتەی ئێستایا شێوازی ئاودان بە چ شێوازێک بێت؟ خۆی ئێستا ئەگەر سەیر کەین بە ڕۆژش هەوا فێنک بووە وەکو مانگی پێشووتر نییە لە هاوینا زۆر گرنگ بوو کە ئاوانی باش بدرێ بە تایبەت ڕۆژانە ئاو برێ لەبەرئەوەی با بڵێین کە کەش و هەواکە گەرم بوو ئێستا ئەبێ کەم بکرێتەوە بۆ نموونە کە هەوای ڕۆژ گۆڕاوە گرنگە ئەوەی کە ڕۆژانە ئاویراوە بێتە ڕۆژ ناڕۆژێ دوای ماوەیەکی کە تۆ ئەیکەیتە دوو ڕۆژ جارێ لەگەڵ با بڵێن فێنک بوون و ساردبوونی ژینگەیە تۆ ئەبێ هەوڵ بەی ئاو کەم کەیتەوانێ. باشە ئەمە باست لەوە کرد کە چەنێک جارێک بۆ نمونە گوڵەکان ئاو بدرێت بەڵام کاتەکەشی ڕەنگە گرنگ بێت لە چ کاتێکا لەم وەرزەیا ئاودان سوودی تەواوی هەیە بۆ نمونە بۆ گوڵ و دار و درەختەکان؟ هەموو کات با بڵێین بە ڕۆژ باش نییە ئاو برێ کە خۆر هەبێ بۆ نمونە تۆ هەر ئاوێک کە ئەیەی سەیرەکەی بە سۆندە ئاوەیەی بەری گەڵا ئەکەوێ کە بەر گەڵاکە کەوت ئەو خۆرە کە لێیە وەکو زەڕەبین ڕێک ئەو گەڵایە ئەسوتێنێ چونکە دڵۆپەیە ئەبێ بە دڵۆپە ئەو دڵۆپە ئیشی زەڕەبین ئەکا ڕێک ئەبێتە هۆی سوتاندنی گەڵاکە دووەم ئەبێتە هۆی ئەوەی کە با بڵێین بوخارەکە دیسانەوە بۆ گەڵاکە باش نییە بەیانیان زوو ئاو بێرێ زۆر زۆر باشە یان ئەوەتا لە دوانیوەڕوان کە تینی خۆرەکە کەمە بێتەوە ئاو بیرێ زۆر زۆر باشە بۆ ئەوەی تەبەخور زۆر دروست نەبێ بوخار زۆر دروست نەبێ و دوای ئەوەش نەمامەکە سوودی لێ وەرەگرێ. باشە ئەگەر کەسێک بیەوێت درەختێک بچێنێ گوڵێک دانێ لە نێو باخچەکەی خۆیان لە نێو ماڵەکانە لە ئێستایا کاتی ناشتن و چاندنی دار و درەخت و گوڵەکانە یاخود نا؟ گونجاوترین کات ئیتر لە مانگی نۆوەیە مانگی نۆ دە تا یانزەش ئەگەر زستان زوو نەیە با بڵێین باران و ئەوە. بۆ ئەو درەختانەشی کە بەریان هەیە و بەتایبەت میوەکان؟ بۆ هەموو درەختێ بۆ هەموو درەختێ گونجاوترین کات ئەم مانگەیە بۆ مانگی دەش بۆ ئێستا وەک پێم وتی دار لە گەشەکردنایە تۆ ئەو نەمامە کە ئەڕوێنی ساڵێکت بۆ گێڕێتەوە زووترین کات ڕەگ داکوتێ لەو خاکەیا کە هەیە دوای ئەوە بۆ نمونە ئەگەر لە زستانا ڕوێنی سەیرەکەی خۆی دار لە فەترەی سڕبوونایە ئیش ناکا ئەبێ چاوەڕێکەی کە بەهار لە کۆتای بەهار ئینجا دەست ئەکا بە گەشە بۆیە گونجاوترین کات ئێستایە لەگەڵ با بڵێین مانگی چوار بە دواوە. زۆر باشە دەستەکانت خۆش بێت کاک دانا سوپاس بۆ کاتی کە بە ئێمەت بەخشی سوپاس بۆ ماندووبوونت ئومێد دەکەین بینەرە ئازیزەکان سوودێکی زۆر باشیان لە وتەکانی کاک دانا بینیبێ ئەگەر ئێوەش بەنیازن باخچەکەتان سەوز کەن بەنیازن گوڵ و گوڵزاری زیاتر زیاکەن یاخود درەختی ئەو درەختانەی کە بەریان هەیە وەکو میوەهاتەکان ئێستا گونجاوترین کاتە بۆ ئەوەی کە تۆ بتوانی ئەو بابەتانە بچێنی. ئومێد دەکەین سوودتان بینیبێت لەم بڕگەیە. دار و درەختی هەموو لایەکیش هەر سەوز و جوان بێت.